ما حولي كان توي قلت وكان حود لا يعني سياسي هريم لقال انه نرينا توي قلت وكان لهريمي كورسان كوبنو سرزم او بلغو دي كومنتانان اراسي نيوليدي او رخلا وكرت كانزام داني ساختكاري لهر جاردنا برلمانيكي عراق برجراز دكنوا بوتي بنج درباني او كوبنويا نيوليدي تي قلت وكان تبنيا لسر انزام داني هرب جاردنا برلمانيكي عراق هيو تندروجك بيش برو تشوني فرسي هرب جاردنيش كوميسيونيان لاغري دسكاري كرني سيستم الكتروني دكدان اغادار كردو توا نيجراني كاني خومان بيراغي عندون وامانيش لريغي بەڕێز یانکۆڤیچ بەیانێکیان دەرکردووە کە تاکید لە هەموو ئەمانە دەکەنەوە ئەو کە دەبێت کۆمیسیۆن نیگەرانیەکانی ئێمە بە هەند هەڵگری لێکۆڵینەوەیان لەبارە بکەوە بڕیاری تەواوی لەسەر بدات. پێشمان گوتوون هەم نیگەرانی جەماوەڕێ نیگەرانی لایەنە سیاسیەکان لەسەر مەسەلەی خودی هەڵبژاردن ئەوانیان وەرگرتووە بەڕاستی و وتیان بە زیادەوە ژلامانەوە دوێنش دانیشتنییان بۆ خۆیان کردووە. دیارە و قەنەعەتیان بۆ دروست بووە کە نیگەرانیەکان زۆرن و نیگەرانی شارع زۆرە و نەتیجەی مەسەلەی کۆمیسیۆنیش بەڕاستی پێشتریش یو ئێن ئاگاداری کردوتنەوە کە ئەم مەسەلەی هەڵبژاردنی ئەلکترۆنیە زەمانەتی نییە. بەڕای جویان لێ ڕانەگرتوون بەڕاستی ئەوان پێشبینی خۆیان داوە بەداوامان کردووە کە فشاری زیاتر دروست بکات لەسەر لایەنە سیاسیەکانن و لەسەر کۆمیسیۆن و باڵا کە پێداچوونەوەی بەردەرەنجامەکانی هەڵبژاردنی پەرلەمانی عێراق دەکەن لەبەرەوەی تەزویراتەچ و خۆڕووقاتەش زۆر تێدایە بەوەی ئەو ساختەکاریانەی لەلایەن یەکێتی و پارتیەوە لە هەڵبژاردنە پەرلەمانیەکەی عێراقدا ئەنجامدرا تعدێت بەرەی ناڕەزای لە بەرامبەر ئەنجامی ئەو هەڵبژاردنە بەرفراوانتر دەبێت حەوت لایەنی سیاسی هەرمی کوردستان داوای هەڵبژاردنەوەی ئەنجامی ئەو هەڵبژاردنە و دووبارەکردنی پرۆسەکە دەکەن لە حاڵەتی جێبەجێنەکردنی ئەو داواکاریەشدا ئەگەری بایکۆتکردنی پرۆسەی سیاسی عێراق لەلایەن ئەو هێزە سیاسیانەوە دەبێتە ئەگەرێکی بەهێز هەژارە نەوەرکێنێن هەولێر